بەناوی خوا سلاو هاوڕێیان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن انشاللە. بەڕێزان، دیسانەوە منی هاتمە لە خزمەت ئێوە و پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت. بۆ ئەو بەڕێزانە کە یەکەم جارە ئەو channel ەیە بینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتە کە من نیهاد معین هەفتانە چوار ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە ئێوە بێ بەرامبەر دەتوانن دراوە ئەلکترۆنیەکان و هەروەها دۆلاری ئەمریکی بەدەست بهێنن. بۆ ئەوەی ئێوە هیچێک لە ڤیدیۆکانی داهاتوو لەدەست نەدەن کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکەن، زەنگوڵەی تەنیشت چالاک بکەن، بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە، یوتوب لە ڕێی notification ەوە ئێوەی ئاگادار بکاتەوە و یەکەم کەس بن کە بێن ڤیدیۆکان ببینن. بەڵێ بەڕێزانم، دیسانەوە بە دوای داواکاری ئێوە هاتم. بەڕێزێک کە comment ی نووسیبوو من باسی دراوی زابیک پرۆتۆکۆل بکەم، کە هەروەکو تحلیلم کرد بینیم کە دراوەکی زۆر باشە، بۆیە ویستم بۆ ئێوەش ڤیدیۆ لەسەر دروست بکەم بۆ ئەوەی ئێوەش ئاگادار بن لەو دراوەی و ئەگەر holder بن لایەنی کەم کەمێک لەو دراوەتان هەبێ بۆ ئەوەی لە ئایندەدا قازانجی بۆ ئێوە هەبێت. لێرانە لەناو سایتی CoinMarketCap هاوڕێیان، ZBC کە کورتکراوەی ئەم دراوەیە و ناوی دراوەکە وەکو گوتم زابیک پرۆتۆکۆلە. لێرانەش دەتوانن rank و watchlist ی ببینن کە لە ڕوتبەی 2904 و هەروەکو لێرانە بینن کە ئەم دراوە لە watchlist ی 5000 کەسە و نرخی دراوەکە ئازیزان لە ئێستادا بە 4 سەنتیە و 2% تقریبا لە ماوەی 24 کاتژمێرە بەرەو هەلکشان چووە و لەسەر network ی سۆلۆنایە بەڕێزانم کە ئێوە لەسەر network ی سۆلۆنا ئەم دراوەی بکڕن و market cap ی 16 میلیۆن دلارە و هەروەها volume ی 24 ساعتی 6 میلیۆن دلارە و هەروەها max supply دراوەکە ئازیزان لێران هەروەکو بینن کە 404 ملیارە. بەڵێ، هەروەکو دێنە خوارەوە. Gate.io و هەروەها BitMart، Probit، Hotbit و چەند exchange ی تر کە ئەم دراوە list بووە. لێرانەش لە بەشی explore هاوڕێیان کە 4844 holder ی هەیە، نزیکەی 5000 لە ڕێی holder ەکانەوە. بەڕێزانم، ئەو دراوە هێشتا نەگەشتە حدەی کە بەڕاستی جمهورێکی باش بوو لای خۆی ڕابکێشێ. ئەلان لە داهاتوودا دیارە بێ لە چەند مانگی داهاتوودا کەم دراوە بەڕاستی چەند دەتوانێت community بەقوت بکە، هەروەکو بەیبی دۆجکۆین و چەندین دراوی تر، و holder ەکانی زیاد بکە بۆ ئەوەی نرخی دراوەکە بەرەو هەلکشان بڕوە. بە کۆی گشتی ئازیزمە و دراوە هەروەکو لێرانە جارێ با بچینە ناو community ئەم دراوەش. بەڵام لە تویتەر ئازیزان 116,000 follower ی هەیە، توکەنسوزیشی نەکردووە ئەم دراوە. بەڕێزانم، بەڕێزم، ئەم دراوە دراوەکی نوێیە. من هەروەکو لە هەموو ڤیدیۆکان پێتان ئەرێم کە من هیچ signal ێک بۆ کڕین بۆ ئێوە بڵاو ناکەمەوە. نیەتی من تەنها ئەوەیە ئەو دراوانەی کە پتانسیلی ئەوەی هەیە کە لە داهاتوودا قازانجێکی زۆر بوو ئێوە هەبێت، من ڤیدیۆ لەسەر دروستەکەم و بڕیار کۆتایی لە دەست خۆتانە کە بڕیار لە کڕین یاخود نەکڕین ئەم جۆرە دراوانە بدەن. ئەم دراوە هاوڕێیان هەروەکو کە لێرانە با بچینە ناو وێبسایتی Select Wallet ە و wallet ای بە تایبەتی فانتۆم بچن و دراوەکە بکڕن، کە فانتۆم تایبەتە بە دراوی کە بە network ی سۆلانا. Connect wallet ی بکەن و دراوەکە بکڕن و hold ی بکەن، کە لێرانەش ئەتوان بێرانە وێبسایتەکە و خۆتان بەڕرسی ئەم دراوە بکەن. بەڕێزانم، ئەم دراوە من ناتوانم برێم خراپە و ناتوانم برێ باشە، چونکە دراوەکی زۆر نوێیە و بەڕاستی ئەو جۆرە دراوانە کە تازە دێن زەمان دیارەکەن کە بەڕاستی ئایا پڕۆژەی ئەم جۆرە دراوانە سەرکەوتوو دەبێت یاخو نە. holder ەکی وای نییە کە پێشکەوتە گەورەکانی ئەم دراوای ببینین، بەڵام لە لایەکی ترەوە کەمێک لەو دراوایی بکڕم بۆ ئەوەی لە داهاتوودا قازانجی بۆ ئێوە هەبێت، چونکە market cap ی جاری زۆر نییە و هەروەها volume یشی زۆر نییە. هەندێک دراو هەیە ئازیزان ئەگەر زوو بکڕیت، واتە ئەگەر تازە هات بێ و زوو بکڕیت، ئەتوانرێ لە داهاتوودا سوودێکی بۆ ئێوە هەبێت، کە ئەمە شەرۆکای بینن کە چەند ئێستا بەرەو داکشان هاتووە. بە کۆی گشتی ئازیزان دراوەکە لە ڕێی community یەوە باشە، بەڵام لە ڕێی holder ەوە باش نییە. جارێ. هەروەکو گوتم دراوەکی نوێیە، ئەگەر بشکڕن ئازیزان بڕێکی کەم لەو دراوەی بکڕن، خوا نەخواستە گەر سبەی زەرەریش بکەن یاخود دراوەکە هاتە خوارێ داکشەوە نرخەکەی بەرز نەبووە، لایەنی کەم زەرەرێکی کەمتان کردبێت. بەڵام لە بەشی market دەوڵەمەندە کە لە چەندین سەڕافی list بووە کە هەروەکو لێرانە باسم کرد. بەڵێ بەڕێزانم ئەمەش لەسەر داوای ئێوە بوو کە باسی ئەم دراوەی بکەم. ئیتر بڕیاری کۆتایی لە دەست خۆتانە کە بڕیار لەسەر کڕین یاخود نەکڕینی ئەم دراوەش بدەن. تا ڤیدیۆیەکی تر، وێبسایتێکی تر، ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر، هەمووتان بە خوای گەورە ئەسپێرم. خوا یار و پەنای ئێوە بێت، خواتان لەگەڵ.